بە ناوی خۆی گەورەو بەخشندەو میرەبان ئازیزان خۆشەویستان خۆگرم خۆشحاڵم لە تازەترین وانەی فێرکاری فۆتۆشۆپ لە خزمەت ئێوەی بەڕێزو خۆشەویستدام ئەزیزان لەوانەی ئەمڕۆماندا دێنە سەر هەندێک باس خواسی سەرەتایی لە Adobe Photoshop دا وانەکەمان تەواو تەواو basic و سەرەتاییە تاوەکو هەموو بەڕێزێک کە پێشووتر هیچ برێن سەر و سەودایەکی لەگە بەرنامەی فۆتۆشۆپ نەبێتن بتوانێ لێرەوە دەست پێ بکات و زۆر بە سانایی قۆناغ بە قۆناغ لەگەڵی بچێتە پێش و و هەروەها شارەزاییەکی تەواو پەیدا بکات لە Adobe Photoshop دا ئەزیزان چۆنیەتی کردنەوەی فایل ئێستا برێن فایلێکمان هەبێ لە فۆتۆشۆپدا چۆن چۆنی بیکەینەوە ڕێگاکانی زۆرە محاولە بکەن بەردەوام هەرچ version ێک بوو هەر ساڵێک بوو لە جەدیدترین لە نوێترین version ی بەرنامەکان ئیش بکەن هەرگیز هەرگیز هانا بۆ version ی قەدیم و ئەوانە مەبەن وەبی ڕۆژانە ئێوە لەگەڵ نوێبوونەوە لەگەڵ نوێبوونەوەی سەردەمی بەرنامەکان ئێوەش نوێ ببنەوە دانەبڕێن یانی دانەبڕێن و هەر لەسەر جیلی قەدیم مەمێننەوە چونکێ بێگومان کاتێکەوە بەرنامەی فۆتۆشۆپ نوێ دەکرێتەوە کۆمەڵە function ی نوێی لە بۆ زیاد دەکرێت کۆمەڵە خەڵەل و خەلەلی پێشترێکایی بووە چارەسەر دەکرێتن و کۆمەڵێک ئاسانکاری تازەشی دەخرێتە ناو. جا ئازیزان خۆشەویستان ئێمە ئێستا ئەلێرا برێن کاتێکەوە تووشی ڕووکاری فۆتۆشۆپ دەبین یەکەم جار کە دەیکەینەوە ئەگە پێشتر هیچت نەکردبێتەوە ئا بەم شێوەیە دێتە بەرچاوان ئەگەر برێن account ی Adobe Creative شت هەبی باشترە وەکو account سەرەتا ئێمە دەمانەوەی فایلێکی نوێ بکەینەوە ئەو فایلێک کە ئێمە هەمانە دایدەنێن لە description یش تۆ دەتوانانی لە بەشی فایل لە بۆی بڕۆی open لێ بدەی یەکسەر بیکەیتەوە و هەروە لە ڕێگەی کیبۆردیش وا نووسراوە برێن control O ی لێ بدەی یەکسەر دەچیتە ئەو شوێنەی لە ناو هاردەکانی خۆت لە ناو desktop ی خۆت لە کام شوێن فایلت هەیە لەوێن دەرێ کلیکی لەسەر دەکەی و دەیهێنی جا ئازیزان خۆشەویستان ئێمە پڕۆژەی فۆتۆشۆپ ئەو پڕۆژانەی کە ئێمە لەناو فۆتۆشۆپ هەڵدەستین بە دروستکردنی پێش ئەوەی تۆ وەکو وێنە save ی بکەی پڕۆژەکە بریتە لە PSD PSD یعنی ئەو نەوعە فۆرماتی کەوا دەبین ئەمە PSD تایبەتە بە فۆتۆشۆپ JPG یش برێن ئەوە ڕسمە یان برێن PNG یان هەر جۆرە فۆرماتێکی تر فۆرماتی RAW بی هەر شتێک بتن بەڵام ئەوەی کە وەکو فۆتۆشۆپ کاری لەسەر بکەین و وەکو پڕۆژە بتوانین بگەڕینەوە سەری و کار لەسەر layer ەکان بکەین ئەوە بریتییە لە چێ PSD جا ئازیزان خۆشەویستان لە ڕێگەی کیبۆرد دەتوانی برێن control O ی لێ بدەی control O یەکسەر پەنجەرەی open دەبێتەوە دەتوانی بچی بۆ بەشاردەکانت لە شوێن دەری فایلت هەبوو ڕسمت هەبوو وێنەت هەبوو دەتوانی بینە ناو فۆتۆشۆپ و دوایە خزنی بکەی بە PSD وەکو پرۆژە ئیش لەسەر بکەی ئیشاڵە لە وانەکانی تر زیاتر و زیاتر شارەزا دەبی لە نەوعیەت و فۆرماتەکانی فۆتۆشۆپ هەروەها لێرەش دوگمەیەکمان هەیە بە ناوی open لێ بدەی بە هەمان شێوە دەچیتەوە ناو کۆمپیوتەری خۆت لە هەر شوێنێک هەر وێنەیەکت ویست هەر شتێکت ویست یان هەر پرۆژەی فۆتۆشۆپتە بە PSD دەتوانی دووبارە بیکەیتەوە بگەڕێیتەوە سەری هەروەها دەشتوانی بە dragging ینی بە dragging ئێستا برێن ئێستا ئەمە ئەلێرە لە ناو folder ی برێنە ناو folder ینە فایلێکی فۆتۆشۆپی تێدایە شێوازەکەشی دیارە PSD نووسرایە ڕای بچێشە یەکسەر بهێنە ناو فۆتۆشۆپ یەکسەر فایلەکە دەبێتەوە دەتوانی ئیش خۆتی لەسەر بکەی و وەروە ئەو گۆڕانکاریانەی کەوا پێویستە بۆ بۆ ئەو فایلێکەوە کردوەوە دەست بەکارەکانی خۆت بکەیت یعنی ئەوە یەکەم شت بۆ خوتوێ دەستمان پێکرد چۆنیەتی کردنەوەی فایل لە Adobe فۆتۆشۆپدا لە ڕێگەی open بە ڕێگەی control O و هەروە دەشتوانی یەکسەر dragging بکەی و ڕایبکێشێتە نێو فۆتۆشۆپ. هەروەها ڕێگایەکی تری کردنەوەی فایل ئەوەیە کاتێکەوە تۆ بە PSD بە فۆرماتی PSD فایلەکەی خۆت خەزن کردووە ئەها لێرە کە دێنە سەری یەکسەر نووسرایە برێن PSD فۆرماتەکەشی Adobe فۆتۆشۆپە هەتا بەرنمەکەش نەکردبێتەوە ینی بەرنامەی Adobe فۆتۆشۆپ نەکرابێتەوەش ئەوە تۆ دەتوانین double click ی لەسەر بکەی یەکسەر چونچێ فایلەکە فایلی فۆتۆشۆپە ڕاستەوخۆ بەرنامەی Adobe فۆتۆشۆپ لۆ دەکاتەوە و ڕاستەوخۆ فای ئەو فایلێکەوە ئێستا کلیکشمان لەسەر کرد یەکسەر لە نێو Adobe فۆتۆشۆپدا دەبێتەوە ئەوەش ڕێگایەکی تر بوو لە لە کردنەوەی فایل لە نێو Adobe فۆتۆشۆپدا ئێستا وەکو دەبینن بەرنامەکە دەبێتەوە بە کاملی و ئەو فایلەی کە هەمانە وەکو PSD ئەویش لە نێو Adobe فۆتۆشۆپدا زۆر بە سانایی لە شوێنی لە نێو Adobe فۆتۆشۆپدا دەبێتەوە. جا ئازیزان خۆشەویستان ئێستا کاتێک کە ئێمە فایلێکمان کردەوە لە نێو بەرنامەی فۆتۆشۆپدا ئێمە لە دەستە چەپدا tool ەکانمان هەیە ئەو tool انە هەڵدەستین بە هێدی هێدی شیکردنەوەی tool ەکان بە گوێرەی ئەو پرۆژانەی کە ئێمە ڕۆژانە ئیشیان لەسەر دەکەین دەتوانین کاریگەری tool ەکان چیان پێ دەکرێت و چیان پێ ناکرێت سوود و قانزازیان هێدی هێدی شی بکەینەوە لە نێو بەرنامەی ئەدۆب فۆتۆشۆپدا ئێستا کاتێکەوە تۆ کردەوە لە بەشی tool ەکان slider ێکمان هەیە لە لای سەرەوە کاتێک کەوا تۆ دەیکەیتەوە کاتێک کەوا تۆ دەیکەیتەوە بە شێوەی پان و پۆڕ پیشانی دەدا کاتێک کەوا slide ەکەش collapse ەکەی قەپای دەکەیتەوە بە شێوەی درێژ درێژوکانی یعنی دێتە گۆ دێتە بەرچاوان ئەمە برێن سەرەتای مەوزوعەکەیە ئەو tool ێک کە ئێستا ئەمە ئەوڕۆ دەمانەوێت قسەی لەسەر بکەین و وەروا سوود و قانزازەکانی شی بکەینەوە بریتە لە tool ی zoom کە کەوتۆتە خوارەوە بریتە لە زەڕەبینێک بەڕاستی کاتێک کەوا تۆ دێیە سەر version ە نوێیەکانی ئەدۆب فۆتۆشۆپ زۆربەی زۆری tool ەکان tutorial ێکی بچووکی تێدایە کە پێت دەگوترێتن پێت نیشانت دەداتن هەروەکو ئەوەی ئەلێرە دیارە کەوا چۆن ئەم tool ە بە شێوازێکی سەتایی کارەکانی پێ دەکرێت ئێمە لە بەرچی tool ی zoom مان هەڵبژارد لەم وانەیەدا ئازیزان خۆشەویستان لە نێو بەرنامەی ئەدۆب فۆتۆشۆپدا زۆر زۆر پێویستت بەوە دەبێتن کەوا تەرکیز بکەیت کەوا focus بکەیتە سەر ئەو بەشەی کە دەتەوێ کاری لەسەر بکەی بۆیە کاتێک کەوا تۆ وێنەیەک دەکەیتەوە ڕووبەڕووی کۆمەڵێک وردەکاری تایبەت بەو وێنەیە دەبیتەوە بۆیە باشترین tool بۆ ئەوەی بتوانی تۆ target ی خۆت هەدەفی خۆت بپێچی ئەوەیە کەوا ئەتۆ zoom بکەی لەو بەشەی وێنەیە چونکە تو ناکرێت سەرتاپای وێنەکە ئیشی لەسەر بکەی نمونە تۆ بەشێکی وێنەکەت دەوێت ئیشی لەسەر بکەی برن ئەمە بێتن یان برێن ناوەڕۆکی گوڵەکە بێتن یان پەلکێکی گوڵەکە بێتن یان شتێکی دیاریکراو لە وێنەکە بێتن ئاوا بە شێوەی zoom out ی تەواوی سەتاسەد تۆ ناتوانانی هەدەفی خۆت بە جوانی بپێچی بۆیە باشترین شت ئەوەیە کەوا تۆ فێری ئەوە بی کەوا چۆن چۆنی zoom بکەیتە ئەو بەشەی وێنەی کە دەتەوێ کارەکانی خۆتی لەسەر بکەی جا ئێستا ئێمە بینە سەر zoom کلیک بکەین ئێ zoom zoom tool و هەروەها لەسەر کیبۆردیش ئێمە دەتوانین Z دابگرین یەکسەر دەبێتە zoom tool نمونە ئێستا ئێمە ئێرەمان بوێتن کلیکێکی لەسەر بکەین فۆتۆشۆپ زۆر زۆر زیرەکانە و بە شێوەیەکی smart machine یەکسەر ئەو بەشەت بۆت کلیک دەکاتن دەینتە پێش zoom یانی zoom in ی دەکاتن کەوا تۆ کلیکت لەسەر کردووە یانی کلیک لەسەر هەر بەشێکی وێنەکە بکەی ئەوێن دەرێت بۆ دەینی هەتا دەگاتە سەر پیکسڵاتیش کارەکانی خۆ دەتوانی بکەی واروەها ئەوە zoom in بوو لە بۆ zoom zoom out لای سەرەوە هەروەکو وتمان تۆ هەر tool ێک لەم tool انەت کردەوە option bar لێرە هەتا ئێرە هەمووی تایبەت دەبێ بەو tool ە نمونە ئێستا ئێمە بکەینە tool ی text کە دەیبینین ئێستا برێن بەشی سەرەوە گۆڕانکاری بەسەردا هات option bar ەکە تایبەت دەبی بە تایبەتمەندیەکان و خەسایسەکانی text بۆیە کاتێک کەوا ئێمە zoom مان کردوتەوە هەرچی لێرە هەیە تایبەتە بە چێ بە tool ی zoom جا ئێستا ئەمە ئەلێرە minus دابگرینەوە ئەمە بۆ zoom out ە دەگەڕێتەوە دواوە یعنی بە تەواوەتی دەتوانین چەند جار کلیک بکەی ئەوەندە دووری دەخاتەوە و هەروە لە بەشی plus ەکەش کەوا تۆ کلیک دەکەی یەکسەر zoom چ دەکاتن zoom in ی دەکا لەسەر کیبۆردیش ئەگەر هاتوو تۆ Alt ت لەگەری داگرت برن ئێستا ئێمە لە بواری plus دانێ لە بواری zoom in دانیان ئێستا ئێرەی گوڵەکە zoom بکەین هەروەکو بینیتان تاو تاو هینایە پێش ئەگە بمانێت تۆزێک بگەڕێنەوە پاش لەسەر کیبۆرد Alt ی دابگرە ئەها یەکسەر ئەگەر ملاحەزە بکەم ئایکۆنی zoom لە ناوەندەکەیدا minus پیا دەبێتن کەم پیا دەبێت ئینجا کلیک بکە دەست لەسەر Alt هەڵمەگرە یەکسەر zoom out ی دەکاتەوە بۆیە پێویست ناکە بێتی ئێرە یانی بێی لێرە بیکەی بڕۆی لە ڕێگەی Alt دەتوانی هەردوو حاڵەتی بکەی وەروەها ئەگەر لە بواری minus دا بوو ئەو جارە Alt دابگری دەبێتەوە zoom in وەروە ئەگەر کلیک بکەیتەوە چونکە ماوسەکە بەخۆی لە بواری zoom out دایە بەڵام ئەگەر بتێ zoom in بکەی Alt ی دابگرە بێ بەیچوانەی ئەوەی تر یانی ئێستا ئەگەر plus بیتن Alt ی دابگری دەبێتە minus دەبێتە zoom out وەروە ئەگەر minus یش بێتن لە حاڵەتی minus بێ Alt ی دابگری دەبێتە zoom in جا ئێمە لۆیە باسی هەموو وردەکاریەکانی فۆتۆشۆپ دەکەین یعنی هیچ شتێک لە فۆتۆشۆپدا لە خۆڕا دانەندراوە بێگومان بە شێوەیەک لە شێوەکان لە کات و پرۆژەی جیاوازدا تۆ کارت پێدەبێتن چۆن وردەکاریەکان بزانی چەندی وردەکاریەکان بزانی ئەوەندە کارامەیی تۆ لە لە داهاتوویەکی نزیکدا لە بەرنامەی ئەدۆب فۆتۆشۆپدا نیشان دەداتن جا خۆشەویستان. کاتێک کەوا دەبینی لە نێو فۆتۆشۆپدا لەبەر ئەوەی فۆتۆشۆپ بەڕاستی جاروەیە یەک کارکردن لەسەر یەک پڕۆژە دەتوانین بە سەدان ڕێگا بیکەین بە سەدان هەر کەسە برێن بە گوێری professional ی خۆی لە Adobe فۆتۆشۆپدا ڕەنگۆڕین یان برێن select کردن یان برێن داتاشینی شتێک لە background بە ئەنواع ڕێگا و تەریقە دەکرێتن هەر کەسێک بچوێ گۆلە شێوەکان میم function ەکە ئامانجەکە هەمووی ئەوەیە کابرێن تۆ دەتەوێت ڕەنگ بگۆڕی بەڵام ڕێگای ڕەنگۆڕین لە نێو فۆتۆشۆپدا زۆر زۆرە زۆر بە دەرەجەکی زۆر بوونی هەیە زۆربەی شتەکان لە نێو Adobe فۆتۆشۆپدا بە چەندین ڕێگا و شێوازی جیاواز دەکرێت کە لە بۆ هەمان شتیشە لێ تۆ چەند شارەزابی لە ڕێگاکان ئەوەندە دەتوانی ڕێگایەک لە ڕێگایەک کورتترە ڕێگایەک لە ڕێگایەک هەورازی زیاترە نشێوی زیاترە هەیە تەختترە بەم شێوەیە دەکرێت تۆ بە دوو حەڕەکە بە سێ حەڕەکە ڕەنگۆڕینێک ئەنجام بدەی دەکرێت لە زیێشکە بە ڕێگایەشکە بە پێنج شەش حەڕەکە ڕەنگۆڕینێک ئەنجام بدەی. جا بەڕێزان خۆشەویستان ئێستا ئێمە لەسەر تان و پۆکردن و شیکردنەوەی بە تەواوەتی tool ی zoom داینان پشت پشت و پەنا بەخوای گەورە دەمانەوێت لەوانەیە ئەمڕۆماندا هەرچی هەیە و نییە لەبارەی zoom ئینشائەڵا ئەگەر هیچ شتێک لەبیر نەکەین بیخەینە ڕوو. ئازیزان خۆشەویستان هەروەکو باسمان کرد ئێستا ئێمە کە icon ی zoom مان active کردووە لە بەشی سەرەوەی icon ەکە هەموو تایبەتە بە zoom ئەگەر ئەما برێن scrub ی zoom ئەگەر active بێتن ئەم check point ە active کرابێ ئەگەر بیبینن check point ەکەی لە ناوی کاتێک کەوا تۆ zoom بەلای ڕاستدا دەبەی دەیهێنێتە پێش ماوس ماوس بەلای ڕاستدا بە دەهێنێتە پێش ماوس ببە لای چەپ فۆتۆیەکە یان برین ئەوەکە یەکجاری zoom out ی دەکات کەواتە لای ڕاست بریتە لە zoom in واروەها لێرە کلیک بکەین ها لەر شوێنە کلیک کرد بەلای ڕاستدا ماوس ببە یەکسەر بریتە لە zoom in واروەها بەلای چەپیشدا بیبە بریتە لە zoom out بەم شێوەیە تۆ لە Adobe فۆتۆشۆپدا لە ڕێگەی ئەم scrub ی zoom ە دەتوانی بەلای ڕاست و چەپدا zoom بکەی بە ماوس بەبێ کلیک کردن بەس یەک جار کلیک دەکەی ماوس ڕادەکێشی بەلای ڕاستدا وەروا یەک جار کلیک هەر بەرنادەی دەینەوە لای چەپ یەکسەر zoom out ی دەکاتەوە هیوادارم ئەو هەنگاوانە هێدی هێدی لەگەڵ مندا دووبارە بکەنەوە تاوەکو دەستان لێ ڕابێتن لە لە ئیش کردن لەسەر tool ەکاندا بە تایبەتی کە ئێستا مە لە یەکەم tool کەوا باسی دەکەین بریتیە لە zoom ئەگەر هاتوو scrub ی zoom ەکەش active نەبێتن دەتوانی بە marquee marquee selection zoom بکەی نمونە کلیک بکە کلیک بەر بەرمەدە یەکسەر marquee selection ەکە دێتن ئەو بەشەی کەوا تەحدیدت کردووە یەکسەر focus ی zoom ەکە دەچێتە وێندەرێ ئەو بەشەت لۆ دەینتە پێش بەم شێوەیە ئەگەر Alt یش لەگەر دابگری دەچێتەوە پاش دووبارە توانی برێن Alt دابگری بچیتەوە پاش ئەو جار بێیتەوە سەر بەشێکی تر نمونە ئێستا بمانەوە ناوەندی ئەو گوڵە بێنینە پێش دەست هەڵمەگرە تا دەبتە marquee و کیو دەست لەسەر کلیک هەڵمەگرە یەکسەر ئەم بەشەت بە تەواوەتی بۆ دێنێتە پێش و دەتوانی دوایش zoom out بکەیەوە لە بەرنامەی فۆتۆشۆپدا بە تایبەتی برن لە version ە نوێیەکاندا دوو جۆر لە zoom کردن هەیە بۆ نمونە تۆ کلیک بکەی کلیک بکە کلیک بکە دەبینی یەکسەر دەچێتە پێش دەچێتە پێش ئەگەر out کەیتەوە بە کلیک Alt دابگرین دەچێتەوە پاش بەڵام ئەگەر هاتوو تۆ کلیکت کرد لەسەر ماوس کلیکەکەت بەرنەدا یەکسەر زۆر بە جوانی وەکو zoom ی کامیرا ئەو شوێنێکەوە تۆ دەتەوێ zoom ی دەکا بە بێ jump بە بێ jump ئێستا بیکەینەوە out کلیک لەسەر ماوس هەڵمەگرە زۆر بە جوانی دەچێتەوە پاش هەر وەکو zoom ی کامێرا یعنی soft ێکی هەیە مرونەتێکی هەیە زۆر بە soft ن دەچێتە پاش بەڵام بە کلیک بە jump دەڕوات و دێ ها کلیک بکەی و کلیک بکەی کلیک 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 یەکسەر بە jump دەچێتە پاش و دەچێتە پێش لە بەرنامەی Adobe فۆتۆشۆپدا ئەمەش جیاوازیشکەی حەزم لێ تاقیبکەنەوە زۆر زۆر شتێکی جوانە function ێکی زۆر جوانە کلیک هەڵمەگرە لەسەر ماوس یەکسەر zoom دەکا ماوسیش بینە ببە بملە دەچێتە ئەو شوێنێکەوە تۆ تەرکیزت کردۆتە سەر یان دەتەوێ zoom ی بکەیتە سەر لە نێو بەرنامەی Adobe فۆتۆشۆپدا. بەخێر بێنەوە بەڕێزان خوشەویستان لەسەر باس خواسەکانی zoom هەر بەردەوامین ئێستا کۆمەڵێک شتمە کە ئێمە پێویستە لێرەدا باسی بکەین ئازیزان خۆشەویستان ئەگەر ئێمە ئێستا resize windows fit ی لێ بدەین کاتێک کە ئێمە zoom دەکەین و zoom out دەکەینەوە بە Alt هیچ گۆڕانکاریەک لە دەور و پشتەکانی ڕووناداتن یعنی ئێستا ئێمە لێرە برین پرۆژەیەکی تریشمان کردوێتەوە کاتێک zoom و in و zoom out دەکەین تایبەتە بەو پرۆژەیەی کەوا ئێستا حالیەن کرایتەوە. کە بە ناوی ئەو window سفڕیەکە بێینەوە سەر ئەمەشیان ئەمەشیان تایبەتە بەو window ی کەوا ئێستا لێرە کرایتەوە بەڵام ئەگەر ئێمە بیکەینە zoom all windows کاتێک کە کردمە zoom all windows چەند window ی کەم لێرە کردبێتەوە کاتێک کە من زووم دەکەم دەینمە پێش دەبینی لەوێن دەرێش هاتۆتە پێش کاتێ لێرە من zoom out دەکەمەوە لە window ی دووەم جیرانەکەی دەبینی لەوێندەرێ چۆتەوە پاش کەواتە ئەمە گرێدانی هەموو window یەکانە لە ڕووی zoom in و zoom out ەوە بە یەکتری بەڵام پێویست بەمە ناکاتن تەم عیلاقەم لە جیرانەکەی نییە جارێ من کار لەسەر ئەم پڕۆژەیە دەکەم بۆ یەکە دەهینمە پاش و دەیبەمە پێش بە هیچ شێوەیەک کار لەسەر ئەوەی تەنیشتی ناکاتن ئەگەر ویستان ئەمە بزانن هۆکارەکەی چیە لێرەش هەمانە ئێستا ئێمە option ی دەرەجەی سەدمان هەیە بە دەرەجە سەد option ی ستاندارد ئەگەر هاتوو ویستی زووم بکاتن دەرەجە سەتی ستانداردمان هەیە لەسەر کیبۆردیش کۆنتڕۆڵ یەک لێ بدا هەر یەکسانە بەو سەتەی لێرە ئەگەر سەیرکەن ئێستا ئێمە لە چارسەتە زوومەکەمان چارسەد پلە چوتە پێش کۆنتڕۆڵ یەک لێ بدەین یەکسانە بەو سەتە وە هەروەها لێرە fit screen مان هەیە screen ەکە بە تەواوەتی fit screen دەکات هەتاوەکو edge ەکانیشی دیارە دەوروبەرەکانیشی دیارە ئیتاڕەکەشی دیارە ئالێرە بەڵام ئەگەر بیکەینە fill screen دەبینین کاتێک کە دەیکەینە fill screen بە تەواوەتی زوومی ناو برێن فۆتۆشۆپ دەبێتن بە تەواوەتی full دەبێتن بەڵام لێرە چارچێوەکەی بە دیار دەکەوێ بە شێوەیەک لە شێوەکان جا ئازیزان خۆشەویستان ئەگەر ئێمە بچینە بەشی window لەوێن دەرێ window یەکی تر active بکەین navigator مان هەیە لێرە کاتێک کەوا تۆ navigator ت active کرد ئەوەش هەر بریتە لە zoom in و zoom out یعنی چ لە ڕێگەی ئەم toolbar ەی ئێرە بینیتە پێش وە هەروەها لە ڕێگەی ئەم چارگۆشە نارنجەی ناویشی دەتوانی لە شوێنێکی وێنەکە بڕۆیت بۆ شوێنێکی وێنەکە بۆ شوێنێکی تری زۆر کەس هەیە لەگەڵ ئەمە زۆر مرتاحە هەر بەوە ئیش دەکاتن ئەمەش هەر وەکو معلومات بیزان باشە وەروەها بە دەرەجەش دەتوان لەسەر کیبۆرد بنووسین 400 enter کەین یەکسەر زووم کاتن یان برێن بیکەینەوە 50 out ی کەینەوە بەم شێوەیە بە دەرەجات لێرە لێرەش لە پەشی خوارەوە بە هەمان شێوە دەتوانین دەرەجات بنووسی 350 enter لێدە 350 پلە دێتە پێش لە ڕێگەی navigator یش تۆ دەتوانی چ بکەی بگەڕێیتەوە پاش وەروە دەتوان بیکەیتەوە fit screen یش لە ڕێگەی کیبۆرد ئەویش بە control zero لێدە یەکسەر دەبێت دەچێتەوە سەر باری fit screen جا ئازیزان خۆشەویستان ئێستا ئەگەر ئێمە بێینە بەشی view لە بەشی view لێرەوە نزیکەیە تا ئێرە هەمووی تایبەتە بە زووم خۆشەویستان کاتێک کەوا ئێمە دەیکەینە zoom in یەکسەر و بیکەیتە zoom out ماوسەکەش دەبێتەوە برێن zoom out ی دەکا دەگەڕێتەوە پاش وە پێشتر لەسەر کیبۆرد دەتوانی بە control minus zoom out بکەی و هەروەها بە control plus یش zoom in بکەی بەڵام کاتێک کەوا تۆ بە control plus یان control minus zoom دەکەی تەرکیز دەکەی زوومەکە تەنها بۆ ناوەندێ دەڕوا ئەها لەو حاڵەتە زوومەکە دەچێتە ناوەندی فۆتۆیەکە بۆیە ئەگەر ئەتوو بتەوێ بگواز بیگوازیتەوە بۆ شوێنێکی تری فۆتۆیەکە کلیکێ لەسەر space bar بکە کلیک نا پەنجەت لەسەر space bar دابنێ یەکسەر ماوس دەبێتە hand ئەها بووە hand ئینجا کلیکی ماوس بکە بە کەیف خۆت لە شوێنێک بۆ شوێنێکی فۆتۆیەکە دەگوازرێەوە ئەو space bar ە زۆر زۆر ئیشی پێ دەکرێتن لە Adobe Photoshop دا هەر تایبەت نییە بە زووم بۆ نمونە تۆ لە بواری move یش دای ئەگەر space bar دابگرێ یەکسەر دەبێتە hand لە بواری برێن lasso tool دای space bar دابگرە دەبێتە hand دەستت هەرگرتەوە لە بۆ گواستنەوەی لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر space bar دەستت هەرگرتەوە دەچێتەوە سەر tool ەکەی خۆی بە هەمان شێوەی جاران و هەروەها نمونە کاتێک کەوا تۆ لە لە بواری برێن rectangle selection دای ئەگەر بتەوێت زووم بکەی بە شێوەیەکی کاتی زووم بکەی یەکسەر دوای ببێتەوە rectangle tool کەواتە تۆ پەنجەت لەسەر key Z دادەنێ یان Z دادەنێ لەسەر کیبۆرد یەکسەر دەبێتە زووم دەتانی زوومی خۆت بکەی پەنجەت هەڵگرتوو یەکسەر دەبێتەوە ئەو tool ەی کەوا ئاخیر جار لەسەری بووە بۆ نمونە ئێستا تۆ برین لە lasso ی دابنین یان لە تو لە هەر object ێک لە object ەکان لە T کاتێکەوە دەستت لەسەر Z دادەگری بە مۆقەت دەبێتە zoom tool ئەگەر Alt یش دابگری دەبێتە minus یعنی دەستت لەسەر Z یە و لەسەر Alt یشە تاوەکو ببێتە minus دەست لەسەر Alt ەگرە دەبێتەوە زووم کەواتە بە شێوەی کاتی ئێستا دەستم هەڵبگرم لەسەر Z یەکسەر دەبێتەوە ئەو tool ەی. کەوا text tool بوو پێشتری ئێمە لەسەری بووین ئەمەش هەر وەکو مەعلومات لە بواری zoom دا بیزانن ئێستا کۆنتڕۆڵ سفڕ لێ بدەن یەکسەر دەچێتەوە سەر بواری خۆی ئەگەر بینەوە سەر view لێرە سەد دەرەجەمان هەیە fit screen ەکەش هەر یەکسانە بۆ fit screen ە control zero گوتمان و ئەمەش سەد دەرەجەییە بە کۆنتڕۆڵ یەک دەبێتە سەد دەرەجەی zoom کردن و هەروەها ئەگەر بینە سەر بەشەکانی تریشی ئەمەش print size ە وەکو print size یان لە کاتی پرینت کردن بۆ size دەردەچێ و هەروەها بینە سەر view flips flip horizontal ئەمەش عەکسی دەکات عەکسی فۆتۆیەکەی دەکاتەوە نازانم ڕەبتی بە zoom ەوە هەیە یان نا بەڵام ئەگەر ئەمە لابەی و خۆی لێ دەکاتەوە و هەروەها ئەگەر بینە سەر screen mode ەکان دەبینین چەند جۆرێک لە mode مان هەیە لە screen بۆ نمونە full screen mode with menu bar یعنی full screen ی دەکات بەس menu bar ەکانی سەرێ بوونیان دەمێنێ لەو حاڵەتەدا تۆ دەتوانی بیکەیتە ئەو mode ە full screen ی کرد بەڵام هەندێک بار ئەوانەی کە لێرە هەبوون چۆلی کرد کردیە بەس menu bar و واروە toolbar ستیش ماوە بینەوە سەر عفوان بینەوە سەر screen mode بکەینە full screen لەو حاڵەتەدا دەبێتە full screen تەنها ئەو پرۆژێکەوە تۆ دروست کرد و بەدیار دەکەوێتن دەتوانی زۆر بە سانایی نیشانی ئەو کەسەی بدەیتەوە ئیشەکەت لە بۆ کردووە ئەگەر بتێ لەو حاڵەتەش دەربچی ئەوە ESC keyboard دابگرە یەکسەر دەردەچی و هەروە هەمان هەمان mode ەکانی screen ئەلێرە بوونیان هەیە یعنی کاتێک کە دادەگری دەبێتە ئەم جۆرە کاتێک کەوا دادگرتەوە دەبێتە full screen ESC ەکەی لێدا دەڕوا وەروە ئەگەر ئەم option ەش بکەینەوە لە ڕێگای F دەتوانی mode screen ەکان بگۆڕی نمونە ئێستا تۆ F دابگری یەکسەر دەبێتە ئەم جۆرە mode ە و ئەمەش دەبێتە full screen دوا F دابگرەوە دێتەوە سەر بواری ئاسایی خۆی ئەمەش هەر وەکو مەعلومات بیزانن خراپ نییە لە بەشی zoom کردن لە Adobe Photoshop دا جا ئازیزان خۆشەویستان دوایین شت کە بچینە سەری نازانم دوایینە یان نا بەڵام ئەلێرە کاتێکەوە ئەم سەهمەمان هەیە تایبەتە بە option bar هەمووی تایبەتە بە zoom ئەلێرە کە دێتە سەر setting ی setting ی چێ setting ی tool ەکان کاتێک کەوا tool ەکەی تۆ کاری نەکریان تێک چوو یان برین ئەوەی کە تو دەرویست بەو شێوەیە نەبوو زۆر جار تووشی ئەو حاڵەتانە دەبی دەتوانی reset tool ەکەی بکەیتەوە وەکو جاری جاران ئەم reset ەی لێ بدەن یەکسەر ئەو tool ەی تۆ ئەگەر عیبێکیە بێتن reset دەبێتەوە یان دووبارە بینەوە ئێستا بۆ نمونە ئێستا ئەمە tool ەمان بریتە ئەم بوارە یان ئەم بارە ئەمە lasso tool مان کردوتە برێن ماگنێتەکە یان کۆمەڵێک گۆڕانکاری ترمان کردووە ئەگەر بتەوێ وەکو original و ستانداردی خۆی لێ بکەیتەوە ئەوە کاتێک کەوا تۆ برێن لەسەر zoom ی یان لەسەر hand ی هەمویان ئەو option bar ە و ئەم setting ەیان هەیە یەکسەر هیچ کامێکیان فەرقی نییە دێتە بەشی setting لەوێندەرێ reset all tool ی لێ دەی هەر هەمووی دەکاتەوە باری ئاسایی خۆی ئێستا ئەوانە گۆڕانکاریان بەسەراتەوە بوونەوە ئەو شێوە ستانداردەی کەوا پێشترێ وەکو zoom بوونیان هەبووە جا ئازیزان خۆشەویستان کاتێک کەوا تۆ ئەگەر بتەوێت لە ڕێگەی scroll یان لە ڕێگەی کەلایەخڕەکەی کەلایەخڕەکەی برێن ماوس zoom in و zoom out کەی ئەوە پێویستە بچیتە بەشی edit لە بەشی edit لەوێن دەرێ بچیتە preference لەوێن دەرێ بچیتە سەر tools icon ێک هەیە لەوێن دەرێ option ێک هەیە ئەم option ە active بکەی zoom with scroll wheel ئەگەر ئەمە active نەبی scroll wheel ناکاتن بۆیە کاتێک کە scroll ت active کردووە scroll بسوڕێنی برێن zoom in ی دەکا بە عەکسەوە بیسوڕێنی out ی دەکاتەوە باشێکی تری ئەم zoom in و zoom out ە بە scroll ی ئەوەیە گەر tool ەکەت لە هەر tool ێکی تر بێ بۆ نمونە brush یش بێتن دەتوانی بە scroll zoom in و zoom out بکەی هیچ پێویست ناکا بێیتە سەر tool ی zoom یەکسەر کاتێک کە ئەم شتەیت ئێستا مەکرما ئێوەش active ی کەن scroll ەکە active دەبێت و tool ەکەت لە هەر بارێکدا بێتن دەتوانی تۆ زۆر بە ئاسانی scroll ەکەت بسوڕێنیت و zoom in و zoom out ی بکەین بە ئەم فاسڵە وەربگرین و ئینجا دێینەوە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویست. جا ئازیزان خۆشەویستان ئێمە بەم شێوەیە ئێستا برێن لەم وانەیەدا لەسەر zoom کردن شتێکی ئەو تۆمان نەما کە باسی بکەین ئەوەی هەمان بوو باسمان کرد ئەگەر شتێکمان لەبیر کردووە ئێوە دەتوان لە comment لە بۆمان بنووسێن و دووبارە و سێبارەی دەکەینەوە subscribe ی کەناڵی بیرۆکە لە یاد مەکەن ببورن ئەگەر ئەمڕۆ زۆر دەرسەکەمان بە کەیف و سەفا و بەزم و شادی نەبوو کەمێک نەساغم بەڕاستی. قاڵبم زۆر خۆش نییە بەڵام هەر حەزم کرد بە هەر شێوەیەک بێتن وانەیەکی تر لە فێرکاری Adobe Photoshop بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست ئیزافە بکەم جا زۆر سوپاسی ئێوە دەکەین ئەگەر بێت و subscribe ی کەناڵی بیرۆکە لە یاد نەکەن. هەروەک ئاگادارن ئێمە بە هەموو شێوەیەک ئامادەینە لە ڕێگەی ئەم کەناڵە ناوازەی کە ئێستا ئێمە بەرپامان کردووە بە هاوکاری هەموو لایەک سوود و قانزاز بگەینین بە ئێوەی بەڕێز و خۆشەویست بە شێوازێکی فێرکاری فێرخوازی بە خۆڕایی هێدی هێدی بە بەرنامەکانی Adobe بە گوێرەی توانا شۆڕ دەبینەوە و فێرکاری زۆر زۆر لەم بوارە بۆ ئێوە بەڕێز و خۆشەویست دابین دەکەین و دەخەینە ڕوو، لەسەر ئێوە تەنها subscribe ە ئەگەر بێت و هاوڕێکان و خۆشەویستانی خۆشتان ئاگادار بکەنەوە ئێمە مەمنون دەبین و هەروەها دەتوانن لە ڕێی فەیسبووک ئەم ئەم کلیکە دابگرن یەکسەر دێتە نێو فەیسبووکی بیرۆکە کاتێکەوە فەیسبووکی بیرۆکە بۆوە لە بۆ ئێمە زۆر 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 خۆشترە بێن لێرە نامەمان بۆ بنێرن پرسیارەکانتان بکەن ئیشکالەکانتان بکەن و ئەم page ەش لایک بکەن و وە بابەتەکانی لایک و share و comment بکەن حەزمان لێیە بە شێوازی ڕاستەوخۆ پەیوەندی نەکەن ئەگەر ئاسایی بێتن لاتان لە ڕێگەی کەناڵەکانی بیرۆکەوە پەیوەندی بکەن واروە ئەوەشمان هەیە ئینستاگرامیشمان هەیە کاتێک کە ئینستاگرام دەکەیتەوە یەکسەر دەچێتە نێو کەناڵی بیرۆکە لێرە نووسرا بیرۆکەی نوێ بەم عنوانە دەتوانین بچیتە سەری ئەلێرەش بەمان شێوە فەیسبوک بیرۆکەی نوێ دەتوانی بە هەموو شێوەیەک تۆ پەیوەندی بە ئێمە بکەیت لە ڕێگەی ئەم کەناڵانەی کەوا ئێمە دامان ناوە بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست هەروەکو وتمان ئەگەر هاتوو ئێوە بەردەوام بوون لەگەڵ ئێمە لە کۆتایی کۆرسەکەدا حەزتان کرد ببنە خاوەن شەهادە لە بەرنامەی Adobe Photoshop دا ئەوە ئێمە لە کۆتاییەکەیدا شەهادە بۆ هەر کەسێک ئامادە دەکەین کەوا بیەوێتن خاوەن شەهادە بێتن لە بواری graphic design لە ڕێگەی بەرنامەی Adobe Photoshop بە نرخێکی زۆر ڕەمزی و گونجاو ئەو کاتی ئێمە شەهادەی لە بۆ دروست دەکەین و ئیختیبارێکیشی پێ دەکەین و تا بۆمان بەدیار دەکەوێت تا چەند سوود و قانجازی وەرگتووە خۆشەویستان بەم جۆرە هاتینە کۆتایی وانەی ئەمڕۆمان خودا پشت و پەنای هەمیشەیی هەموو لایەکتان بێ.